hunting. I set the pace when I'm running. I always take what I want and I always give it 100. Don't need a bank, no I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful for something. Don't take for granted, stay humble. Now wake up! It's time to look at the ناکۆکی و ململانێ و وەڵام و وەڵامکاری لەبارەی مووچەوە، سەرەنجام بەشێک لە هەردوو تیمی پارتی و یەکێتی لە حکوومەتی هەرێم کە خۆیان لە وەزیرە تایبەتمەندەکان دەبینیەوە لەگەڵ پارێزگار و سەرپەرشتیارانی ئیدارەکانی زۆنی سەوز بە سەرۆکایەتی هەریەک لە مەسرور بارزانی سەرۆکی حکوومەت و قوباد تاڵەبانی جێگری کۆبوونەوە. ئەگەرچی کۆبوونەوەکە دوای کۆمەڵێک گرژی و ناکۆکی تووند لە نێوان هەردوو حیزبی فەرمانڕەوای هەرێمدا ئەنجامدرا لەبارەی مووچە و بودجە و داهاتی ناوخۆوە، بەڵام لە کۆتاییدا هەردوولا دانیان بە ڕاستییەکدا نا کە چەند مانگێکە بەشێک لە شەقام و ڕۆشنبیران و میدیاکان باسی لێدەکەن و پارتی و یەکێتی حاشای لێدەکەن. لە ماوەی ڕابردوودا بە ئاشکرا دەبینرا کە نێوانی قوباد تاڵەبانی جێگر و مەسرور بارزانی سەرۆکی حکومەت لە دۆخێکی باشدا نییە و پەیوەندییەکانیان سارد بوونەتەوە تا ئاستی پێکەوە گفتوگۆنەکردن و کۆنەبوونەوە، بەڵام لە کۆبوونەوەی دوێنێدا کە لەبارەی داهاتی ناوخۆی زۆنی سەوزەوە بوو، ئەو بەستەڵەکە شکێنرا و بە تەنیشت یەکەوە بۆ چارەسەری کێشەکانی سلێمانی و هەڵەبجە و ڕاپەڕین و گەرمیان کۆبوونەوە. دکتۆر هەڤاڵ ئەبوبەکر، پارێزگاری سلێمانی، لە بەرنامەیەکی میدیاییدا ئاماژەی بەوەدا کە ئەگەر خەڵکی کوردستان پرسیار بکەن و بەدوایدا بچن دەزانن ئەو دوو لایەنە چۆن نزیک بوونەتەوە و کۆبوونەوەکە چۆن ئەنجام دراوە و کێ ڕۆڵی تێیدا هەبووە، ئەمە وەک ئاماژەیەک بۆ بوونی نێوەندگیرییەک لەلایەن خودی هەڤاڵ ئەبوبەکرەوە لە نێوان تیمی پارتی و یەکێتی و بەتایبەت خودی سەرۆک و جێگری سەرۆکی حکومەت لێکدرایەوە. لە ڕاگەیەندراوی دوای کۆبوونەوەکەدا کە لە فەرمانگەی میدیا و زانیاریی ئەنجومەنی وەزیرانەوە بڵاوکرایەوە، ئاماژە بەوە کرا کە بڕیار دراوە دابەشکردنی مووچەی مووچەخۆران ئەولەویەتی کار بێت و پێش هەر خەرجییەکی تر بێت. کۆبوونەوەکە کە بەپێی ڕاگەیەندراوەکە بە ئامانجی دۆزینەوەی میکانیزمی گونجاو بووە، چارەسەرکردنی ئەو گرفتە داراییانەی کە لە ماوەی ڕابردوودا لە سنووری پارێزگاکانی سلێمانی و هەڵەبجە و ئیدارەکانی ڕاپەڕین و گەرمیان دروست بوون بەتایبەت لەبارەی کورتهێنانی پارەی پێویست بۆ دابەشکردنی مووچە. لە ڕاگەیەندراوی کۆبوونەوەکەدا ئاماژە بەوە کرا کە بۆ دابەشکردنی مووچەی مانگی چواری فەرمانبەران کە ئێستا دەستی پێکردووە حکوومەتی هەرێم پشت بە داهاتی نەوت و 200 ملیار دینارەکەی بەغداد دەبەستێت و پێویستی بە پارەی داهاتی ناوخۆی سنووری سلێمانی و هەڵەبجە نابێت. سەمیر هەورامی، وتەبێژی جێگری سەرۆکی حکوومەت ئەوەی ڕاگەیاند کە لە کۆبوونەوەکەدا بڕیار دراوە حکوومەتی هەرێم لە سەرجەم پارێزگاکان لە یەک کاتدا و بەپێی خشتەی وەزارەتی دارایی مووچە دابەش بکات و تا 28 ی مانگ کۆتایی بە خشتەی مووچەی سەرجەم مووچەخۆران بێنێت. وتەبێژەکەی جێگری سەرۆکی حکوومەت ئاماژەی بەوەش دا، کە ئەو پارەی بڕیاری لێدراوە بۆ مووچە دابەش بکرێت بریتی دەبێت لە داهاتی نەوت و 200 ملیار دینارەکەی بەغدا و بە هیچ جۆرێک دەستکاری داهاتی ناوخۆی سلێمانی ناکرێت و ئەو 82 ملیار دینارەی کە بڕیار بوو بۆ پڕکردنەوەی مووچە خەرج بکرێت دەگەڕێتەوە بۆ بانکی ناوەندی سلێمانی و دەبێتە سیویلە بۆ بانکەکانی سلێمانی و بۆ مانگەکانی تریش سوودی لێ دەبیندرێت لە دابەشکردنی مووچەدا. ڕاگەیەندراوەکەی حکومەت و قسەکانی وتەبێژی جێگری سەرۆکی حکومەت لە کاتێکدان کە لە دوو مانگی ڕابردوودا یەکێتی، پارتی تۆمەتبار دەکرد بەوەی داهاتی نەوت و پارەی بەردەستی حکومەت زۆر لەوە زیاترە کە دابەش دەکرێت بۆ مووچە و حکومەت ناینێرێت بۆ سلێمانی و سزای خەڵکی سلێمانی پێدەدات، پارتیش لە بەرامبەردا لە ڕێگەی پەڕلەمانتار و میدیاکانیەوە بانگەشەی بۆ ئەوە دەکرد کە یەکێتی پارەی داهاتی ناوخۆی سلێمانی دەبات و نایداتە مووچەی مووچەخۆرانی، بەڵام ئەوەی ئێستا و دوای کۆبوونەوەکەی دوێنێ بینرا و بڕیاری لێدراوە ئەوەیە کە بۆ دابەشکردنی مووچەی مووچەخۆران هێندە داهاتی نەوت و پارەی بەغدا لەبەردەستە کە پێویست بە داهاتی ناوخۆ نەکات و ئەو پارەی کە لە داهاتی ناوخۆ وەردەگیرێت بۆ خزمەتگوزاری دابەش بکرێت. ئەمەش ئەو ڕاستییە دەسەلمێنێت کە پێشتریش دەتواندرا بە هەمان ڕێگە مووچە دابەش بکرێت، بەڵام بە هۆکاری ململانێی سیاسی سزای خەڵکی سلێمانی و هەڵەبجە و گەرمیان و ڕاپەڕین دەدرا و هەریەکە و ئەوی تری تاوانبار دەکرد لە سزادانی خەڵک و مووچەخۆرانی زۆنی سەوز. لە دوای ئەو هەموو سەرنج و تێبینیەی کە شارەزایان و چاودێران لەبارەی کۆکردنەوەی داهات و دابەشکردنی پشکی داهاتەوە لەلایەن حکوومەتی هەرێمەوە دەیانخستە ڕوو، پێشەوا هەورامانی وتەبێژی فراکسیۆنی پارتی لە پەڕلەمانی کوردستان ئاشکرای کرد کە لە کۆبوونەوەکەدا بڕیاردراوە بە کۆکردنەوەی داهاتی ناوخۆی سەرجەم شارەکانی کوردستان لە یەک خەزێنەی گشتیدا و. دواتر دابەشکردنی یەکسان و وەک یەک بۆ سەرجەم شارەکان بەبێ جیاوازی. ئەمە بە واتای بوونی خەزێنەیەکی ناوەندی بۆ کۆکردنەوەی سەرجەم داهات و دەرهێنانی لە چنگی حیزب و کۆمپانیاکان. جێبەجێکردنی ئەم خاڵە هەمان ئەو داواکارییەیە کە شارەزایان و پسپۆڕانی بواری کارگێڕی و دارایی داوایان دەکرد و لە ئەگەری جێبەجێنەکردنیشیدا ئەوا دۆخەکە دەگەڕێتەوە خاڵی سەرەتا و جارێکی تر کێشەی مووچە سەرهەڵەداتەوە. ئێستا و زیاد لە جاران ئەوە ڕوون بۆتەوە کە داهاتی نەوت و پارەی بەغدا و هاوکاری هاوپەیمانان هێندە زۆرە کە بەشی دابەشکردنی مووچەی مووچەخۆران بکات و بۆ مووچە پێویست بە داهاتی ناوخۆ نابێت، بەڵام بەهۆی ململانێ سیاسییەکانی نێوان پارتی و یەکێتییەوە حکوومەتی هەرێمی کوردستان مووچەی مووچەخۆرانی بەشێکی زۆری هەرێمی کوردستان نادات و بەناوی کۆنەبوونەوەی داهاتەوە بە جۆرێک لە جۆرەکان سزای خەڵکی سلێمانی و هەڵەبجە و گەرمیان و ڕاپەڕین دەدات.